ئمڕۆ لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کۆبوونەوەی سەرۆکایەتی و سەرۆکی لیژنە هەمیشەیەکانی ئەنجومەنی پارێزگامان ئەنجامدا، مەبەست لە کۆبوونەوەکە دروستکردنی لیژنەیەکی کاتی بوو بۆ بەدواداچوونی هەموو ئەو سووتانی دارستانەکانی گۆیژە و هەروەها سووتانی دارسنەوبەرەکانی نێوان سلێمانی تاسڵوجە کە هەم سووتانی دارسنەوبەرەکان هەم سووتانی دارستانەکانی گۆیژە و هەموو دارستانەکانی تر و هەموو پوش و پاوانانەی تر کە سووتاوە بەڕاستی کاریگەریەکی زۆری هەبووە لەسەر ناشرینکردنی سروشتی شاری سلێمانی دەوروبەری و کاریگەریەکی زۆری هەبووە لەسەر ناشرین کردن و خراپکردنی ژینگەی سلێمانی، دیارە ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی بە تەواوەتی ئیدانەی هەموو ئەو جۆرە کارانە ئەکەین و ئەو لیژنەیەش کە پێکمان هێناوە ئەمڕۆ بەدواداچوونەکا بۆ ئەوەی بزانین بۆ کۆکردنەوەی زانیاری لەسەر سووتانی دارسنەوبەرەکان و دارستانی گۆیژە و لیژنەکەمان سەرپشک کردووە بۆ ئەوەی کەوا چاوپۆشی لە هیچ هیچ کەسێک نەکا و چاوپۆشی لە هیچ بەرپرسێکی دامودەزگاکانی حکوومەت و هیچ کۆمپانیا و هیچ کەسایەتییەک نەکا بە هەموو شێوەیەک. دەمەوێ لە شتێکی تریش ئاگادارتان بکەنەوە، دوای ئێوە ئێمە هەر وەکوو لەگەڵ لیژنەی شارەوانیش کۆبینەوە جارێکی تر بۆ ئەوەی کە بڕیارێکی تر دەرچووە بۆ ئەوەی کە 100,000 دینار لە هەر هاوڵاتییەک بسەنرێ کە کە پێوەری نەبەستووە لە خولی حەوتەما بۆ پێوەری ئاوی ماڵان کە ئەمەش پێم وایە بە هیچ شێوەیەک ناگونجێت لەگەڵ بار و گوزەران و بژێوی هاوڵاتیان، ناگونجێت لەسەر ئەو مووچەی کە حکومەتی هەرێمی کوردستان خۆی دابینێکا بۆ مووچەخۆران، ناگونجێت لەسەر ئەوەی کە تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە وەکو پێویست ئاو دابین کا بۆ شوێنەکان، بۆ بەشێکی زۆر لە شار و شارۆچکەکان لە گەڕەکەکان، نموونە لەوە قەزای چەمچەماڵ، ناحیەی شۆڕش، تەکیە و زۆربەی گەڕەکەکانی سلێمانی و لە ئیدارەی گەرمیان و ڕاپەڕین و پارێزگاکانی تریش. بۆیە ناکرێ حکومەت ئەرکەکانی خۆی وەکو پێویست جێبەجێ نەکا و لە بەرامبەر ئەوەشا بە بێ ئەوەی کەوا یانی بە شێوەیەک بڕیار بدا کە بەشێک لە بڕیارەکانی لە بەرژەوەندی هاوڵاتیان بێ. بۆیە ئێمە ئەمڕۆ لەو کۆبوونەوەیە بە دڵنیایی پێشنیار دەکەین بۆ لایەنە پەیوەندیدارەکان بە هەموو شێوەیەک ئەو بڕیارە ڕاگیرێ و هیچ هاوڵاتیەکیش ناتوانێ ئەو سەد هەزارە بدا و بڕیارێکە حکومەت خۆی گرنگی بە بڕیارەکانی خۆی نادا و پێمان وایە لە ئەهەمیەتی بڕیارەکانی کەمەبێتەوە.